ناتۆرا کۆمەڵایەتیەکانەوە بابەتێک بڵاو کراوەتەوە بە ناوی ڕۆژنامەنووسی پارتی بارزان عەلی حەما. نووسیوێتی لە ڕوودا و ئیشمەکرد. لە ڕوودا و ئیشمەکرد نەمنونە هیچ کارمەندێکی تر بۆمان نەبوو سادەترین ڕەخنەش لە کەموکورتەکانی حکوومەت بگرین. ئەسڵەن هەر بۆت نەبوو بنووسی. ئەگەر نووسی بادبان دەکرایتە ئیدارە و بەزمێکت پێکراو سەری مانگیش بڕێکی باش لە مووچەکەیە بڕیت. ئەڵبەت من حسابم بۆ فەرمانە بازرگانیانە ناکرد و هەرم نووسی دەیان جار موچە بڕ کرام و کاری ڕۆژەکەم بە غیاب بۆ حسابەکرا. بیرم دێت وتارێکم نووسی بە ناونیشانی خەلافەتەکەی ئاشتی ئەورامی. ڕەخنەم لەو ببە و بخۆ و هەڕاجەی نەوت کرد بوو کە تا ئەم ڕۆژ بووە تا بەڵای گیانمان و سەدان ناکەس و پوچە پیاوی پێکرایە ملیۆنەر و ملیاردێر. دیار بوون تەلەفۆن بۆ مدیر کرابوو. شرت و شۆیان لەبەر بڕی بوو کە چۆن شتی وا نووسن و نابێت کارمەندی ڕوودا و قسە لەسەر حکوومەت بکات. بەڵام ئێستا نەک هەموو کارمەندەکانی ڕوودا بۆیانەیە حکوومەت بکوتن و لێی بدەن، بەڵکو هەر خودی کەناڵەکەش بە بەرنامە هەمان شتەکەن. ئێستا بە سۆفت پاور خەڵک دەکەن بە گژی حکوومەت و باس لە شکانی بۆریەکی ئاوەکەن کە لە سەردەمی خۆیان دانرا. باس لە هۆکارەکانی لافاوێک دەکەن کە پرۆژەکانی خۆیان دەبێتەوە هۆی دروستبوونی. باس لە خراپی کارەبایەک دەکەن کە خۆیان تێکیاندا. باس لە گرانی بەنزینێکەکەن کە نەتیجەی ئابوریە سەربەخۆکەی خۆیان بوو. جارێکیان لەسەرەوەی باسی نرخ و تێچووە بەرزەکەی قوتابخانەیەکی ئەهلی نێودەوڵەتی ئەو لێرم کرده بوو کە هیچ جەنابێکی ئال ئۆیڵی ئەوان بوو. مووچەی شەش حەو ڕۆژم لێ بڕا بە نوقتە ڕەخناگرتنت لە کابینەی هەشت لە سەر دەبووە ماڵ و موچەکەتیانە بڕی. کاگنێکی لە سەردەمی کابینەکەی خۆیدا کە ڕەخنەی لە یەکێتی و گۆڕانەگەر دەیوێت چۆنە بێت بەیانیان لە حکوومەت بن و دوای دەوامیش ببیتە مەعارەزە. بەڵام ئێستا کەناڵەکەی خۆی لە بەیانی و هەتا درەنگانی شەو مەعارەزە نا، بەڵکو دژە حکوومەتەوە لەکوێ خەڵکی پێت و ڕەو دەهری بکرێت تەقسیر ناکەن. لە کاتێکدا خودی کاگنێچیروان یەکێک لە پایەکانی ئەم حکومڕانیە کە ڕوودا و خەڵکی لە دژ دەجوڵێنێت. هیچی تر ناڵێم، بەڵام هەموو میدیایەک زمان حاڵی خاوەنەکەیەتی. بارزان عەلی حەما، نووسەر و ڕۆژنامەنووس.